سلاو بینران و جگرانی برێزی بەرنامەی ڕوانکە و کاتە و هەموو کاتێکتان هەر باش بێ. 25 زیمان جینۆی ساڵی زاینی کۆمەڵێک لە چالاکانی مەدەنی لە شاری سەردەش خۆپیشاندانیان نیشاندا بۆ ئەوەی وەک رێکخراوەی مافەکانی مرۆڤ هەنگاو راپۆرتی دەکا دەستدرێژی گروپێک لە پیاوان بۆ سەر ژنان و کچانی سەردەش شەرمەزار بکەن. هەر لەم پەیوەندیەدا لەگەڵ دو میوان دەدوێن میوانەکان خانمی ناسکە ئەفخەمی چالاکی مافەکانی ژنان لە سویس و هیوا مەولانیا پەناخۆز و ڕۆژنامەنووس لە تورکیایە. سپاسی ئامادەبوونی هەردوو لاتان دەکەم. ناسکە خانم وەک خۆشتان ئاگادارن هەردوو ڕۆژ پێشتر هێرش کرابووە سەر ماڵی ئێوە لە سەردەشتی ئەگەر بۆ بینەران بڵێ ئەم ڕووداوە چ بووە؟ پێشم شتێک سڵاوتان لێ دەکەم و سڵاوی میوانە بەرزەکەتان دەکەم بە سپاس کە ئەو دەرفەتتان ڕەخساند کە لەو بەرنامەدا بەشدار بم. من ماوەیەکی زۆرە چالاکم لە بواری ژنان و کۆمەڵێک بەلکەزێڕینە و ئەو هەواڵم پێگەیشت کە باندێک تەجاوزیان کردوتە سەر کچێکی تقریبەن تەمەن 22 ساڵانە و ئەو باندا زۆر لە مێژە لە سەردەشت ئەو کارە دەکەن و خەڵکێکی زۆریش دەزانێت و یەک دانە مورد و دۆ مورد نەبوو ون کەسانێکی زۆرن کە کەوتوونەتە بەرهێرشی ئەو باندا و تا ئێستا وشتە بێدەنگی ماوەتەوە تا ئەوەی کە ئەمن توانیم ئەو هەواڵە وەربگرم و منیش لەسەر لاپەڕی خۆم بە ڕاستەوخۆ باسم کرد و کاتێک کە باسم کرد من تەنیا نێوی ئەو سێ کەسم هێنا بوو و سەر باندەکە کە بە حیساب کەسەکە بە نێوی ڕزا سەییدی و کورتێک لە هەواڵەکەم دانا بوو کە ئەو کەسە بۆ خۆی چەند ساڵەوە پێش خوشکی خۆی کوشتووە و هەمان کاتیش دەچێت دەستدرێژی دەکاتە سەر کچێکی دیکە و بە شێوێکی زۆر دەرەندانە وەحشیانە و وەختێک کە ئەو هەواڵم دانا زۆر کەم یەک دوو سەعاتێک پێ نەخرا کە هێرشەکان دەستیان پێکرد لە تەریق تەلەفۆن و پەیام و دوایش بنماڵی خۆ هەم لەلایەن ئەو کەسانە و هەم لەلایەن کەسانێکی دیکەوە و وابزانم ڕۆژی پێنج شەنبە بوو کە ئەو هەواڵم دانا و بۆ ئاخری هەفتەی شەنبە و یەکشەنبە دوو شەو دوا ئەوە نارنجەکەم ماڵی بابم دادا. کەوا بوو ئەو خۆپیشاندانی کە پێک دێت بەرام بۆ ناڕزاتی دەت بڕین بەرامبەر بەو هێرشە بۆ کە کراوە دیارە چالاکانی مەدەنیەوە بخۆیان ئەو خۆپیشاندانیان ڕێکخستە بوو هەم بۆ پشتیوانی لە مافی ئەو قوربانیانە و هەم بۆ ئەوەی کە ناڕزاتی خۆیان دەرببڕن بەڵام بەداخێکی زۆر گرانەوە نیان هێشت بوو کە ئەو خەڵکە ئەوش بەپێی پێویست لە گۆڕەپانی سەرچاوێ کۆ ببێتەوە. کاکیوە ئێوە ڕەنگە لە وێبسایتەکانیشدا کە ئێستا دایدەنێن پێش چاوتان دەکەوێت کە کۆماری ئیسلامی ماوەیەکی زۆرە راپۆرتی زۆر ئامادە کردەوە کە سەبارەت بە بوونی بەنگ و مخەدەرات یاوەکی دەڵێن مادەی هۆشبەر لە سەردەشتێ ساز دەکرێت و ڕادەکەشی وەکی کۆماری ئیسلامی باسی دەکات جاری وە 200 کیلۆ لەویش زەرتریان بە دەستەوە گرتووە، یعنی دەستیان بەسەردا گرتووە. تۆ هەندێک ئاگاداربی شتێکی وا هەیە لە سەردەشتی یا بۆچی سەردەشت دەبی لە نێو هەموو ئەو شارانەدا ئەم هەموو مادە هۆشبەری لێساز بکری؟ سڵاو ڕێز بۆ تۆش و بینەران و بیسەرانی هێژا و خۆشەویست و بۆ میوانە بەڕێزەکەتان. بە درێژای تەمەنی 43 ساڵی ڕابردوی کۆماری ئیسلامی ئێرانێ لە هیچ کات و ساتێکدا نەهاتووە دەست لە سەر دەستی خۆی دانێ بۆ ئەوەی کە لە هەموو بە هەموو شێوازێک بە هەموو مەکانیزمێک هەست و سۆزی نەتەوەی کورد لە ناو ببە. شارەکانی کوردیش لە چوارچێوەی ئێرانی ئەستێدا بەتای بە سەردەشت لەو پلانە بێبەش نەبوون بۆ ئەوەی کە شاری سەردەشت دەگەڵ مەریوان و بەشێک لە موکریار هەست و سۆزی کوردایەتی لە حینی ئاڵدا وەکو چالاکوانی مەدەنی لە کۆمەڵگادا ئەکتیڤ کۆماری ئیسلامی ئێرانی هاتووە کۆمەڵگای مەدەنی ئێمە لەناو ببە بە شێوازێک بە شێواسایی جۆراوجۆر. بۆ نمونە بەرهەمهێنانی مادە هۆشبەرەکان لە ماوەی دە ساڵی ڕابردوو یا بگرە زۆرتر یەکێک لە پلانە هەرێکی زەونوپیسەکانی کۆماری ئیسلامی ئێران بووە دەرهەق بە کوردستانی ڕۆژهەڵات و یا ڕۆژهەڵاتی کوردستان و لە حینی حاڵدا
شار مەرزەکان بۆچی بەهۆی ئەوەی کە بێ بەحینی ئەڵدا پلانی ئەوەیە پارەیەکی زۆر دە اختیار خەڵکاوێ بۆ ئەوەی کە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ هەست و سۆزی نەتەوایەتی کورد لە ڕۆژهەڵات و لە هەموو شارەکانی کوردنشینی ڕۆژهەڵات ئاسیمیلەکە دەگەڵ ئەوەی کە دێ کار لەسەر فەرهەنگ و کولتورەکە دەکا کار لەسەرەوە دەکا پارەیەکی زۆر دە اختیار داوێ ئەو پارە لە جگای ئەوەی کە لە ڕێگاهایەکی شەرعی و قانونی و ئاسایی پێگوێن لە ڕێگاهایەکی غەیری ئوسوڵی و غەیری ئەخلاقی پێگوێن بوونی ئەو پارانەش ئەو ڕۆبەداخەوە لە ڕۆژهەڵات بوونە کانگای فەساد لە عینی ئاڵدا پران من وەکو ئاگادارم بە دواداچوونم بۆ کردووە لە ماوەی دوو سێ مانگی رابردوودا کۆمەڵێک مافیا پێکهێناوە وەکو هیوای تاب کە ساڵانی رابردوو هیوای تاب لە مەریوان ئەکتیڤ بوو فعال بوو کۆمەڵێک بە کرێجیرایی پێکهێناون ئیزن دەدا ئەوانە کارەکانی خۆیان بکەن کارەکانی خۆیان چییە بریتیە لە پێکهێنانی مادە هۆشبەرەکان دابەشکردنی مادە هۆشبەرەکان لە عینی ئاڵدا بێکرامەکردنی ژنی کورد لە ڕۆژهەڵات و لە سەردەشدا ئەو گروپە پێکهێناوە مسەلحشی کردوون سەربەستی کردوون چ دەکەن بکەن بۆ ئەوەی کە بێت کەرامەت لە ژنی کورد بستێنێ بۆیە دەبێت خەڵکی ئێمە لە هەمچین حاڵەتێکدا زۆر زۆر هوشیار بێت زۆر زۆر هۆشی لەسەرخۆ بێ بۆچی ئێمە لە حینی ئاڵدا کە بەرخۆدان دەکەین 33 ساڵە لە حاڵی ئازردا وەکو ئەمری واقع فەقەت شەرەفمان ماوە ئەگەر بێین ئیزن دەین شەرەفەکەشمان بکەوێتە بەردەستی نەیارانی کورد بەتایبەت وەکو کۆماری ئیسلامی ئێرانێ ئەو دەم ئێمە هیچمان بۆ ئەوە نابێ شانازی پێوە بکەین خەڵکی ئێمە دەبێ هوشیار بێ ئەو گروپانەی کە خانم ئەفخەمی شاد باسی لێکردن بەڵێ ئەوانە ڕاستن لە ژێر بە کورد و کرماجەکەی ئەوانە مافیان دەوڵەت ئیزنیان دەدات ئێستا لە عینی ئاڵدا من ئاگادارم خەڵکانێکی زۆر هەندیان هەیە بە دواداچوون بۆ مۆزوعەکەن بەڵام ناتوانن بۆچی چونکی قانون ئیزنیان پێنادا ئەوانە بێن ئەندیفاع لەخۆکەن لە عینی حاڵیشدا دانێ ژن لە کۆمەڵگای ئێمەدا بەداخەوە لە کۆمەڵگای پیاولاساری ئێمەدا ژن کە هیچ مافێکی نیە و هەرچ مافێکی هەیەتی زەوتبووە ناتوانین داوای ئیحادەی حیثیەت کە لە نەبنەماڵەکەیدا نە لە ڕێگای یاسا و قانونیدا بۆیە ئەو دۆسیەی کە باسی لێکراوە پێم وابێ ئەوە ئەرکی ئێمێ زۆرتر بیهوژێنین بیهێنینە بەرباس خەڵکیش لە ناوخۆ وەزیفەیانە ئەو کەسانە ڕسواکەن بایکۆتیان کەن بە هیچ شێوازێک ڕوویان تێنەکەن چۆن مەحکەمە دادگا یاسا تەرەفداری لەو کەسانە دەکا کە کارهایەکی پیس و بێئەخلاقی و قەزەونیان کردووە و دەیان کرد ناسکە خانم ئێوە وەکو چالاکانی مافەکانی ژنان لە کنجەوە دەزانن کە وەک خۆتان دەڵێن ئەو باندە لە شاری سەردەشدا و جۆرە چالاکانی و ئەو جۆرە کردەوانە لەخۆ نیشان دەدات ئەوە ئایا ئەوە یەکەم خۆپیشاندانە کە بە دژی ئەم ڕووداوە بەڕێوە بچێت من ئەوەی ڕاستی بێت بۆ ئەوەڵجار بە شێوەی ئەو باندە و ئەو کەسانە و کە بەو شێوە دەڕندانە بۆ مستەلەح بوون ئەمن مانگی نۆ ئەو کاتێکی ئەو خەبەرم بڵاو کردەوە بە دڵنیاییەوە خەڵک ئەو شتەی زانی بوو بەڵام دەنگی لێ نەهات بوو دەنا خەڵکانێکی زۆر وەختێک کە پرسیم کوتیان بەڵا ئەو شتە هەبوو ڕاستە جا ئەوەش دێگای داخە ئەوە نیشان دەدا کە ئەمە چەندە بەرپرسیارین نسبەت بە ئەو خەڵکی کە ئێمە لەگەڵیان دەژین و هاوشارین ئەوە دەبێت دەکەوێتە سەر ئەرکی سەرشانی هەر شاروەندێک کە وەختێک دەزانێ شتێکی ئاوا هەیە بۆ ئەوەی کە خۆی بپارێزێ و مرۆڤەکانی دیکە بپارێزێت دەبێت ئەو شتە ئاشکرا ببێت کەسانێک کە مەترسیدارن لەسەر کۆمەڵگا ئەگەر بە خەڵکیانە ناسێنی ئەو خەڵکە چۆن دەزانێت بەڵام وەکو ئەوەی کە بە مورد چەند جارێک شتیان بۆ جێڕامەوە و کەسێکی دیکەشە بۆ کە چەند ساڵێکی لەوە پێش زۆر دەستێشی کردووتە سەرژنان و بەڵام ئەو بە شێوەیەکی دیکە ژیانی کۆتایی پێات ئەوم ئەمن زانی بوو وەک بەڵام وەک باند ئەو وەڵجار ئەمن ئەو هەواڵم کە بەدەستی گەیشت دام لادەنا بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە شتێکی وام زانی با بێدەنگ نەدەبوو کاکی وا کەسێکی خەڵکی شاری سەردەشت لە پەیوەندێکی تەلەفۆنی ڕۆژی دووشەمە بۆ چالاکێکی سیاسی نووسیوە و ئاویش بۆ ئەو بەرنامەی ڕوانکەی ناردۆ دەڵێ دروستکردنی مادەی هۆشبەر لەو ناوچانەدا ناوچەی سەردەشتا دروست دەکرێن نەڵاس دۆڵی وەردێ ئالان بێوران ڕەبەت و نێوان سەردەشت و بانە هەروەها دەزڵێ بەرهەم هێنەرانی وەک نێوی دەنێن شیشە زۆربەی هەر زۆربەیان بەسراونەوە بە سوپای پاسداران و ئیتلاعات هاتوبا گەڕایەوە بۆ 10 ساڵەوە پێش تۆ زانیاری زیاتر لەوە هەبوو پێشتر کە
لو ناوچانە بەڕێوە بچێت لەو ناوچانە ئەم مادەی هۆشبەرە دروست بکرێ؟ بەڵێ، بێگومان ئەو شتا ئی ساڵێک دو ساڵ لێرەوە بەر نییە. مەسەلەن دانیشت تەسەوور کە شاری سەردەشت بە فەرزی مثال ڕێژەی دانیشتووەکانی 600 هەزار کەشە، سەردەشت شارێکی مەرزیە، کارەکان ئیش و کاری خەڵک یان لە ڕێگای کشتوکاڵەوە یان لە ڕێگای هاوردن و هەناردەکردنی کالا بە ڕێگای کۆڵبەریەوە لە ڕێگای مەرزەوە. مەسەلەن ئێستا خەڵکانێکمان هەن بە ڕێگاهایەکی غەیری شەرعی وەکو بەرهەمهێنەری مادە هۆشبەرەکان سەروەتێکی زۆر زۆر سەیر و سەمەریان پێکێناوە. ئەو سەروەتە بێگومان لە هەر وڵاتێک بێ لێکۆڵنەوە و لێپێچینەوە لێ دەکرێت، بەڵام لە وڵاتێکدا کە یاسا سەربەر بێ. بەڵام لە خودی ئێراندا، لە چوارچێوەی ئێران ئێستادا، لە شارەکانی مەرزنشین وەکو سەردەشت، بانە، مەریوان یا زۆربەی دەهاتەکانی دەوروبەر وەکو قەلەڕەشێ، سوورەچۆم، بێوران، نازانم گەوەلان، کانی ڕەش، بگرە بەری ڕەبەتێ، ئەوانە ئەو خەڵکانە کار دەکەن. بەڵام چونکی ڕێگایەکەیان نامەشروعە، لە هەینی ئاڵدا فارغ لە نامەشروع بوونێ دەستی سپای تێدایا، سپا چاوپۆشی لە مۆزوعەکەی کردووە. بەڵێ، ئەو شتە شتێکی ئەوڕۆ تازەگینە، من وەکو بەدواداچوونمدا بۆ کردووە، وەکو بەداخەوە هەندێک لە ناسیاوەکانی خۆم کە هاوپۆلی و هاو کەلاسی بووین، مەسەلەن لە سەردەشت، لە دەبیرستانی ئازادی وانە، ئەلان لە شارە گەورەکانی ئێراندا، لە شار نیە مەسەلەن خانەباغێکیان نەبێ بۆ نمونە، تولیدیەکی چکۆڵان نەبێ بۆی کە نەڵێن ئەو پارەیە لە ڕێگای نامەشروعدا نەهات بێ. مەسەلەن خەڵکانێکی زۆر دەناسم لە دوبی، لە تورکیای، لە مالزی، لە ئەندونیزی هاتوون سەرمایە گوزاریەکی کەلانیان کردووە، بەڵام ببڕوای من ئەو سەرمایە گوزاریە لە سەرگایەکی ئۆکراوە بە خوێنی خەڵکی سەردەشت کراوە. من خەڵک کارم لەسەر کیس کردووە، لەسەر 5 گرام مادە هۆشبەر وەکو شیشە کە تەولیدی سەردەشتێ وە کابرا جیراوە و ئیعدام کراوە، بەڵام 8 بۆ 20مەتەوە بەدواداچوونم بۆ کردووە کابرا 500 کیلۆی لێ جیراوەستێ سەربەستە دێت و دەچی. بۆچی؟ بەهۆی کە دەستی لەگەڵ سپای تێکەڵە، دەستی لەگەڵ هەندێک کەس لە سەردەشت کە من نامەوێ ناوی کەس بێنم، دەستی لەگەڵ هەندێک کەس لە سپا و لە عینی ئاڵدا هەندێک کەسانەکەن کە گرێدراون بە فەرماندار و بە خشدار و قایم مەقامی سەردەشتێ، ئەوانە مافیاکی زۆر زۆر سەیر و سەمەرەن. عینی ئاڵدا دۆسیە هەیە کە خودی قازی سەردەشتێش لەو مۆزوعانەدا هەیە. من ئاماژەی پسکۆڵ شتێک بەسەراتێک بوو باسکم، برادەرێک بووی باسکردن، 3 ساڵ لێرەوە پێش لە یەکێک لە دەهاتەکانی سەردەشتێ، دەهات بۆ سەرچۆم بۆ چۆمەکەی، وابزانم خانمی ئەفخەمی بزانێ، نێوی دەهاتەکەش نەیانم پارێزراوە لەلای من، تۆلیدی شوشەیان ساز کردووە، سیفون و تەسفیەکەشیان کێشاوە بۆ سەرچۆمی. دەوڵەت چووە مەسەلەن ماڵەکەی کە زانیوێتی ئیشەیە کاری پێ نەبووە، خەڵکی ئاوایەکەش زانیویانە، تەنانە شوشەکەشیان وەکو پێویست کە مەسەلەن 20 کیلۆ بەرهەمهێنان هەبووە 2 کیلۆیان زەوت کردووە، بۆی کە خەڵک بڵێن هە هاتوون ئەو شتەی دەگرێن. لە دوای ئەو کەسە بۆ خۆی گوت، بۆ خۆ سەعابی ئەو تۆلیدە بۆ خۆی گوت، دەوڵەت بوێ هاتووە، خەڵکانێک زۆر فشاریان بۆ دەوڵەتی هێنا، ئاغای ئیکس خەریکی تۆلیدی موادی مخدرە ئێمەیان بە زۆری هێناوە، بوێ ئێمە هاتووین، ئاغای ئیکس هاتووین، ئەو 2 کیلۆیەش دەگرین، دەنامە کارمان پێ نیە. بۆیە هەندێک کەسەن دێرەدا لەسەر 5 گرەم و 10 گرەم دەگیرێن، ئیعدام دەکرێن، وەکو خەڵکانەکەن، خەڵکی هەمرانێ، خەڵکانەکەن، خەڵکی زووران، نێشکۆڵان، بێوران، سەردەشت، زۆر خەڵکن من دەیاناسم، خەڵکانەکەن زۆر زۆر بێتاوانن. ئێستا لە زیدانی ورمێدا من بۆ خۆم ڕاستەوخۆ لەگەڵیان لە پەیوەندیدا جیراون حوکمی ئیعدامیان بەسەردا سڵاو، بەڵام کابرا هەیە 100 کیلۆ 200 کیلۆ بەرهەم دێنێ لە چیاکان لە نێو زەویزاری خەڵکیدا، توزیع ئیشی دەکەن و دەفرۆشن، تەنانە دەهێنن بۆ تورکیا، لە تورکیەش هاوردەی وڵاتانی ئەوروپای دەکەن لە ڕێگای ئیتالیا و یونان و سربستان و ئەوانەدا. ناسکە خام، تۆ چ پەیوەندێک لە نێوان ئەو کەسانە دەبینی کە هێرشیان کردە سەرماڵی ئێوە لە سەردەشت و ئەو باندەش کە خۆت و کە هیواش باسی دەکەن کە لە نێو شاری سەردەشت و دەوروبەر مادەی هۆشبەر ساز دەکەن، ئایا پەیوەندێک لە نێو ئەو دوو باندانە هەیە؟ هەڵبەت من دەبێ ئاماژەش بەوە بکەم، من پێش ئەوەی کە ئەگەر نێوی ئەو باندە ئاشکراکەم لە سەردەشت ماوەی لەو یەک ساڵەدا چەند ژنێک کوژران و من نێوی ئەو بکوژەکانم بە ئاشکرا نووسین وە کورتە فیلمێکیشمان ئێمە دروست کرد لەسەر چەند ژنێک کە لە کوردستان کوژران و بووینە دەنگی وان، و من زۆرتر
وقتی که او خبر بلاغو و او کسانی دیگر لمن راست بونه و هر که بو ایمت وک بکش نوسی و دیان هویست دلیل و مدرک بین نو که ایمه لسر او من کردو لسر او دیان من فشاری که زور زوریان بو هینام لرگای واتساپ و لرگای انستاگرام و لرگای تلفون و او پیش دا او بو که بخوشی و زور بجوانی دیان هیز دلیل استدلال بو من بین نو که امن دبی او پستانه حذف کم وقتی کش کدیتیان که تحتی هیچ شرایطک ند دم هەبێت پەیوەندیم لەگەڵ یان هەبێت و قسان لەگەڵ بکەم و نا ئەو پۆستەی کە داشتم ناو لەیان دەبەم هاتن لە ڕێگای هەڕەشە و ئەو کارەوە ئەمن بترسێنن بەڵام کاتێک کە من گەیشتمەتە ئەو بیر و باوەڕەکە و کارە بکەم بە دڵنیاییەوە نە ئەوە هیچ شتێکی دیکە ئەمن لەو ڕێگایە بەدر ناکات وە بە دڵنیاییەوە ئەو کەسانەی کە ئەو کارە دەکەن ئەگەر دەستێکی گەرمیان لە پشتنە بێ بەتیمیان لە پشتنە بێت ناتوانن چەند ساڵ ئەو شتەی ئیدامە بدەن و ئەوانە مسەلەحیش بوون و بە دڵنیاییەوە من خۆم لە هەموو کاتێکی ژیانمدا وەختێک کە دیتوومە ئەو کەسانەی کە ئاو بە ئازادی و هەموو کەسیش دەزانێت کە چێ ئەو لە سەردەشت ئەو کارەی دەکا مادە هۆشبەرەکان دەفرۆشێ و دەیان هێنێ بەڵام ئەو خەڵکانە زۆر زۆر بەجوانی بە ماشێنی زۆر جوان و بەخان و بە وەک قەسەر دروست دەکەن و بەداخێکی زۆر گرانەوە لە کۆمەڵگاشدا ژیانی خۆیان دەکەن و هەر ئەوانەشن کە بوونەتە هۆی ئەو نائارامیە لەو ناوچێدا کاکی وا ئاماژەت بە کەسێک کرد کە وەچی راپۆرتەکان باسی دەکەن نزیکەی 8 ساڵ لەو پێش خودی کۆماری ئیسلامی ئەندامی کردو هیوا تاوە کە هەم خەڵکی زۆر کوشتووە و هەمیش سەر بە ئیتلاعات بووە زانیاری زیاتر چیە لەسەر ئەو هیوا تابەی ئەمە سەر بە سپای پاسداران بوو هیوای تاب شخصێک بوو لە ناوچەی مەریوان ڕژیم ئەو دەم بووی کە پارتە سیاسیەکانی ڕۆژهەڵات بەتایبەت کۆمەڵەکان نەفوذێکی زۆرترییان لە ئێستێ هەبوو چالاکی بەردەوامیان هەبوو لەوێدا زۆرتر دەچوونەوە ناو مەتەخەونە و خەڵکی خۆیان کۆماری ئیسلامی ئێران هات هیوای تابی ساز کرد هیوای تاب نە جاش بوو بە ڕەسمی نە هیچ شتێکی وا بوو کۆمەڵێک ئەڕازل و ئۆباش کە لای من ڕێزیان هەیە بەڵام کۆمەڵێک ئەڕازل و ئۆباشی بێنەفز بوون بێنەزم بوون ڕژیم هات ئەوانەی دەورە پێدین و مسەلەعی کردن ئەو گروپانەی کە پێکهێنان بۆ نمونە خەڵکانە کە هاریکاری و هاوکاری ئیس بە ڕۆژهەڵاتەکانیان دەکرد لە ڕێگای هیوای تابدا سەرکوبی دەکردن خەڵکانێک کە هەست و سۆزی نەتەوەیەتیان هەبوو چالاکوان بوون ژورنالیست بوون فعالی کۆمەڵگای مەدەنی بوون هەمیشە شەقامیان زیندوو ڕادەگر وریا بوون دڵسۆزی نیشتیمان بوون دەهاتن لە ڕێگای هیوای تابەوە ئەو خەڵکانەیان بێڕێزیان پێدەکردن و تەنانەت شکەنجە دەکران و دەشکوژێران داستانی هیوای تاب چۆناوچۆن دەست پێبوو بەو شێوازەی بۆ سەرکوتی خەڵکی خۆمانی دەست ساز کرد ڕژیم بەڵام لە حینی ئاڵدا بەسەرهاتەکەی چۆن تەواو بوو مۆزوعێکی دیکەیە بەداخەوە من مەجبورم باسی بکەم چەند کەسی زۆر زۆر خۆشەویستمان لە دەستدان بەتایبەت یەکێک لەو نزیکانە کاک ئیقباڵ مرادی بوو کەم بۆ خۆم لە نزیکەوە بە خزمەت خۆی بنەماڵەکەی گەیشت بووم باوکی زانیان مرادی مامی لەخوا مرادی کۆماری ئیسلامی ئێرانێ پلانی دەبێت بۆ کوڕی ئیمام جومعەی مەریوان دەیهەوێ ئیمام جومعەی مەریوان لەوێدا کەم نەفرووس کا زۆری پەروباڵ دابوێت دەیهەویست سۆزێک لەو پەروباڵانەی بە دەری فارسەکە دەڵێن بە ئیستلا پەروباڵی قەیچی کا هات بە هیوای تابی کوڕی ئیمام جومعەی مەریوان کوشت ئیمام جومعەی مەریوانی کۆماری ئیسلامی ئێرانە ئیمام جومعەی مەریوانی خستە تەنگەژەیەکەوە ئێران کوشتوێتی هیوای تاب کوشتوێتی یا پارتە سیاسیەکانی ڕۆژهەڵات ئیمام جومعەی مەریوان هەڵستات شەو بۆ دەفتەری خامنەی لە تاران لەوێ پێی زانی کوتی کوڕی من هیوای تاب کوشتوێتی دار و دەستەی هیوای تاب کوشتوێتی بۆیە دەبێت ئەو بگرێت و ئەدام بکرێتەوە ئەو دەم کە ئەو مۆزۆ پێشەوەی کە لەخۆم مرادی و زانیان مرادی پجیرێن و حکمی قیزەونی سێدارەیان بەسەر دافسە پێ و لە زیندانی ڕزای کەرەزدا بوون ڕزای شاری کەرەزدا بوون هاتن هیوای تابیان گرت بە قسە ئیمام جومعەی مەریوان هیوای تابیان لە زینداندا ڕاگرت و ئیعدامیان کرد بەخۆ بە دار و دەستەکەوە یعنی نیان هێش هیچ ئاسەوارێک لە پشت هیوای تاب بەجێ بمێنێ بەڵام کارێکیان کرد کە ئیمام جومعەی مەریوان پێداگری لێوەکا کە کوڕەکەی بەدەستی لوقمان مرادی و زانیان مرادیدا کوژراوە ئەوە دە حینی ئاڵدا بوو زانیان مرادی و لوقمان مرادی دوو دانە خوێندکار بوون لە زانکۆی دایان خوێند
همو خەڵکی ئاوایەکەش هاتە شاهیدیاندا کە بەڵێوانە لە زانکۆی بووم کوڕی مام جومعەی مەریوانکە و ڕۆژەی ئەگەر شتیوانەکەم چوارشەمە بوو کوژراوە ئەوانە ئەسڵەن لەو جۆغرافیایدانە بوون لەو ژینگەی و لەو بازنەیدانە بوون بەڵام منزور لێردا ئەوەیە کۆماری ئیسلامی ئێرانێ ئێستا دەیەوێ هەمان سەناریۆ یەک بە یەک بۆ شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان پیادەکا ئێستا ئەگە بیهەوێ سەرکوبێکی سەرکوتی خەڵکا وەکو ئابانی نەوەدون و ئەوانە ناهێ لە سەردەشت و بانە و مەریوان و مەهاباد ڕاست کەس نابا هیچ هیچ پێویست کاتە سی حەشتی شەعبی دێنێ حوسیەکانی یەمەن دێنێ ئیزبوڵای لە لونان ڕادێنێ بۆ سەرکوتی خەڵکی بۆ شار پاسنشینەکان بەڵام بۆ سەرکوتی خەڵکی شارە کوردنشینەکان لەو پلانانەی کە پێشتر بۆ هیوای تابی کەڵک وەرگرتوون دێحینی سناریۆ تکرا دەکاتەوە بۆیە ئەوە ئەرکی هەموو هاوڵاتیەکی خۆمانە لە هەموو بەشەکانی ڕۆژهەڵاتی کوردستاندا بگرێن فارسەکانی دیکەشەوە دڵسۆز و وریا بن نەهێڵن کۆماری پەتوسێدارە هەینی سناریۆ تێکرار بکاتەوە بۆچی جەمهوری ئیسلامی ئێران دێ مەسەلەن بە فەرزی مەساڵ بۆی کە ئیمتیازێکی خوێندکاری بداتە بە فڵان کچێک بە فڵان دانیشجوویەک دێ وای لێرەکا ببورن لەوە دەبێتە کەڵک وەرگرن بێ حورمەتی دەکا کە بێ حورمەتی کرد ئەو کەسە دەبێتە بەداردەستی کۆماری ئیسلامی ئێرانی هەر دەقەیەک بیهەوێ وەکو کارتی فشار ئیستیفادە لەو مۆزوعانە دەکا هیوای تاب سناریۆیەکی تازەیە ڕەژیم لە مێژە خەریکە پلانی بۆ داڕشتووە ئەو بەتەنێ بۆ سەردەشت نیە بۆ هەموو شارەکانی دیکەشە زۆر باش ناسکە خامەوەندی ئاگاداربی ئەو کەسانی کە هێرشیان کردە سەر ماڵیەوەی لە سەردەشتێ ئایاوانە گیراون بەر لە هەموو شتێک دەم هەوێ یەک ڕستەیەکی چوکەڵە بڵام یادی ئیقباڵ و لوقمان و زانیار بەرز و پیرۆز بێت بەڕاستی ڕۆژانێکی زۆر زۆر ناخۆش بوون و هیوادارم کە ئێمەی کورد لەوانە دەرس وەربگرین بەداخەوە دەبێت زۆر ڕۆڵەمان لەو ڕێگایەدا بڕۆن تا بزانین کە وەختێک کە ئەو دەوڵەتە و دێن و لە ڕێگای ئیمام جومعە زۆر کەسێکی دیکەەوە ئێمە تووشی ئەو کارە ساتانە دەبین بۆ بۆمان ببێتە دەرس تکرار نەبێتەوە بەڵام بەداخێکی زۆر گرانەوە دیارە وەختی کە ئەمن لە تەلەڤیزۆن ئینتەرناسیۆنال دەرکەتم و باسم کرد کە هەتا ئێستا کە ئەو کەسانی کە ئەو کاریان کردووە نەدۆزراونەوە هەمووی وابزانم چەند دەقەیەکی پێوە نەخران یا شاید یەک سەعات کە دادستانی سەردەشت خەبەرێکی لە ڕێگای راپۆرتەکانی سەردەشتەوە بڵاو کردەوە کە ئەو کەسە گیراوە و دزب بووە یعنی بزانن کە ئەوە هەر خۆی ڕاست نییە کابرا دزب بێت چۆن دەچێت نارنجۆکی هەڵدەدا و بەت بەو دەنگە و بەو شێوازە و پەنجەر و هەموودار و بەرد بشکێ دز دەچێت کاری خۆی دەکاو دێتە دەرێ و من زۆر ڕەخنەشم بە لاپەڕەکانی سەردەشتگر چولاتی ئەو هەر خۆی نیشان دەدات کە ئەوانە وەدوو ئەو دەوڵەتە دەکەون کاتێک خەبەرێکی ئاوا دێت و ڕۆژی جومعە ڕۆژی هەینی دادستان هەزاران کۆڵبەرمان شەهید بوو هەزاران کەسی دیکە لە ڕۆڵەمان لە دەستداوە دادستان ڕۆژی پشتووی خۆی نایە هەواڵ بڵاو کاتەوە بەڵام هەر وەختی خەزانیان کە کۆمەڵی مەدەنی چالاکوانی مەدەنی شاری سەردەشت ئەو قۆپێنجاندان پێکهێناوە هاتن هەر ئەو ڕۆژە دادستان نامەیەکی بڵاو کردەوە کە ئێمە خۆمان ئەو نەفەرانەمە پێیان ڕادەگەین و کەو کەسانی کەو کاریان کردووە و داواتان لێ دەکەین کە هێمنی لە شارەکەدا ڕابگرن و ئەوانە هەموو نیشان دەدات کە دەوڵەت لەگەڵ ئەو کەسانە هاڵدەستە هیچ چێکی دیکە نیە پلانی دەوڵەتەوە دەنا وەختێک بۆ پیشاندانێکی مەدەنی بۆ دەبێ ئەوەندە دەوڵەت لێ بترسێ و تا ئێستاکە هیچ کەسێکیان نەدیوتەوە و هیچ خەبەرێک نیە لەو بابەتە کاکیوە ئەوەندە ئێوە ئاگادار بن ئەو مادە هۆشبەرە کە بە شیشە ناسراوە مادە سەرەکیەکانی لە کوێ ڕادێ لە چی ساز دەکەن من کاتی خۆی بەدواداچوونم بۆ کرد 2013 من ئەو کاتە لە ڕۆژئاوا بووم پاشان گەڕامەوە بۆ باشووری ئەوانە دوای بەهۆی جەبر تووشی تورکیا بووم بەدواداچوونێکم بۆ کرد لە ڕێگای چەند ناسیاوی خۆمەوە هۆکارەکەش چی بوو مەسەلەن ناسیاوی خۆم بوو مەسەلەن من دەمدی کاتی خۆی شوانکارێکی زۆر زۆر بەڕێز و بە حورمەت بوو من دوای مەسەلەن 7-8 ساڵ کە قسەم دەگەڵ کرد یعنی ئەو کەسە نەما بوو کە من لە بواری مەعنەویەوە زۆر وابەستە بووم کەسێک بوو هەر کلتور و زمان و کردار و ئەمار و هەم شتێکی ئاسمی لێ بوو گوتم فڵان کەس ئەوە چیژەکەی بەشانازی ئەو کوتی من کاری ئەوە کەم مادە هۆشبەرەکان گوتم باشە ئەوە لە چی ساز دەبێ موادە سەرەکیان لەکوێ ڕادێ ئەو دەم ئەگەر شتیوانەکەم دەیگوت لە سووریەوە ڕادێ لە سووریەوە دێتە تورکیا لە تورکیا دێتە ئورفا لە ئورفا دێتە شارە مەرزیەکان و وەکو وان و مەسەلەن
گەوەڕ و شەمزینان و شەڕناخۆڵانە هاوەردەی ڕۆژهەڵات دەکرێت. بەڵام من چەند ساڵ دواویش هاتم بە دوادا چوون بۆ کرد. ئێستێ موادی ئەوەلیەی ئەگەر نەبێتە بە ڕیکلامەوە بەشێک کرد حاسی دەکەم نامهێبێتە بە ڕیکلام بیسەران بە هەڵە شتوالی وەرگن دەڵێن لە تاران ڕادێ و لە مەناتقی بەلوچ مەناتقی بەلوچستان زاهیدان لەوێ خەڵکەکان بۆ خۆ سازی دەکەن سازی دەکەن و دەینێرنە شارە مەحروومەکان و لەوێدا پێکی دێن و لە کۆمەلگایدا بڵاوی دەکەن بەداخەوە ناسکە خانمەوەندی ئێوە ئاگادار بن لە نێو شاری سەردەش خەڵک ئەوانە دەناسن لە نزیکەوە کە ئەو کارانە دەکەن دڵنیاییەوە بەڕێزم ئەوانە ئەگەر چایان لێ بکەی هەموو شتێکیان دەگەڵ خەڵکی فەرقی هەیە منداڵیان ژنیان خانوویان ماشێنیان ئەوانە لە سەروەتێکی زۆر زۆر کەمەوە گەشتوونەتە سەروەتێکی نازانم بەڵام چی هەموو خەڵکیش دەیان ناسێ و زۆر وەک خەڵکی حادیش لە نێو خەڵکی داهات چۆ دەکەن و من ئەگەر بۆ خۆم بم وەک خۆم ئەوانە بایکۆت دەکەم و هەرگیز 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 ناتوانم بچمە ماڵی یەکدانیان بەڵام بەداخێکی زۆر گرانەوە بەڵام هەموو حاڵم دەیان ناسێت و نێویان چەند جار دیارە کەسانێکیش هەبوون کە چالاکیان کردووە لەو بوارەوە کە دەبێ ئمە دەستخۆشیان لێ بکەین کە نێویان بە ناتوانێ باشکرای بەڵام لە دار و دیوار و ئەولا ئەولا نووسیوە بڵاویان کردۆتەوە ئەوە وەک دەزانین کە ئەو کەسانی کە ئەو چالاکیانە دەکەن بەڵام بەداخێکی زۆر گرانەوە هیچ تا ئێستا هیچ گۆڕانکاری ناتوتە پێش و ئەمەگەر ئاوا بڕواتە بێت ڕۆژێک دەبێ بیر لەوە بکەینەوە ئەو ببینین ئایا ڕێزەی ئەو کەسانی کە تووشی ئەو ماددانش دەبن لە کوردستانی ئێمە بەچەندی دەگا کاکی ئاماژت پێدا کە ئەو ماددە سەرەکیانە گوێ لە سوریە ڕادێتە ئەو شارانەی نزیکەوە لە وانوانە تۆوەندی ئاگادار بیت تا ئێستا هیچ کەس لە پەیوەندی قاچاقی کردن بە مادە هۆشبەرەکان گیراوە لەوێ لە دەوروبەری شاری وانەوە بەخۆشیەوە من وەکو ڕۆژنامەوانێک و هەڵسوڕاوی چالاکێکی مافی مرۆڤ و عوزی فێدراسیۆنی بینالمللی ڕۆژنامەنووسان من لێرە لەگەڵ زیندانەکان لەگەڵ مەحکەمە لەگەڵ زۆر لایەنە پەیوەندیدارەکان بە نزیکەوە لە پەیوەندیدان بەخۆشیەوە دەتوانم بڵێم زۆر زۆر خۆشحاڵم ئێستا لە یەکێک لە سزنەکانی وانێ بە ناوی مەتی پی بەندێکیان ساز کردووە بە تایبەتی بۆ ئێرانیان دەتوانم بڵێم ئەگەر ئەو بەندە سەد نەفەری تێدا لە سەدا 99 گەنجان و لاوانی سەردەشتن کە دەوێدا ماونەتەوە پێم خۆشە حوکمێکی کەمیشیان بەسەردا نەسەپاوە یعنی کەمترین حوکمیان 12 ساڵ و 11 ساڵە مەبەستت دەوێت هاتوون ئەو کاری بکەن لێوە گرتوویانن هاتوون لێریان بەرهەمهێنەریان هەبوو هاتوون لێریان ئاشپەزخانە ساز کردووە بە ئیستیلای خۆمان مطبەخیان ساز کردووە بۆی کە لێرە شیشە ساز کرد لەوێ ڕابینێرنەوە بۆ کوردستانی ئێرانێ هێنانی لە ئێران ڕاب بۆ تورکیا و حەملی بۆ شارەکانی دیکە بۆ وڵاتەکانی دیکە سەختە هاتوون لێرە لە شارەکانی دەوروبەری وانێ و لە شارەچییەکانی دیکە و لە گوندەکانی دیکە ماڵێکیان گرتووە مەسەلەن کویان ئێمە لێرە کاری کۆڵبەری ەکەین ئێمە مەسەلەن فلانی پیسارین خانوویەکیان گرتووە بۆ ژیانی لاکسێری خۆیان تانوێکی کۆنیشیان پەیدا کردووە بۆ ئەو شوێنەی کە تێیدا ساز دەکەن بە ناوی مطبەخ یا هەمان ئاشپەزخانە دەوێدا سازیان کردووە دەستیان پێکردووە هاتوون لە دوای لایەن ئاشکرا و هەموویان گیرا ناسکە خانم دێم و لای تۆ کاتێکی کورتمان ماوە دوایین وتت چیە سەبارەت بەو مەسەلەی کە ئێستا لە سەردەشت لە گۆڕێدا سەبارەت بەو باندەی ئەو باندە دیارە نازانین داهاتوی ئەوانە چیان دەدێتەوە من وەک شەخصی خۆم وەک کەسێک کە بڕوای بە مافی مرۆڤ هەیە ناتوانم بڵم کە ئیعدام بەڵام بەدڵنیاییەوە ئەوانە دەبێ بە خراپترین شێوە سەر کۆنە بکرێن جا ئەو کات ئەوە دەکەوێتەوە سەر هەڵوێستی خەڵکیش دیارە هەویستیان کە زۆر ئیمزاش کۆ بکەنەوە بەڵام دیسانە کە نەیان هێشت بەداخێکی زۆر گرانەوە و نازانم بەرگری دەوڵەت لە بۆچی دەبێ ئەوەندە بەرگری لەو کەسانە بکات و ناهێڵن تاحتی هیچ شەرایەتێک هەڵوێستی خەڵک بە ئاشکرا و ڕوون بڵێن کە خەڵک لەبارەی ئەوانەوە هەڵوێستی چیە بەڵام من هیوادارم کە ژنان و کۆمەڵگای ئێمە وە پیاوەکانیش ڕوون ببنەوە بۆی کە تووشی ئەو کارە ساتانە نەبینەوە هەر دەستدرێژیەک دەتوانین بڵێین کەسانێکی زۆر زۆری شتێدا دەچن خانمی ناسکە ئەفخەمی چالاکی مافەکانی ژنان و هیوا مەولانیا
پناخواز و ڕۆژنامە زۆر لە تورکیا لەگەڵ مان بوون. گەلێکتان سپاس دەکەین بۆ بەشداریتان لە پرۆگرامەدا. بینەرانی بەڕێز هاتینە کۆتایی بابەتی ئەمجارەی ڕوانکە تا حەوت ویدا بێت. بمێنن بە سەلامەت.